ئەگەر دڵم زۆر تەنگ ئەبێت بۆت بمبەخشە ئەگەر نیگاکانم ون دەبێت لە ناو شاری چاوەکانت بمبەخشە من ببەخشە ئەگەر شەوان ئەستێرەکان ئەژمێرم ئەگەر هەمیشە لای هەموان ئەڵێم خۆشم ئەوێیت بمبەخشە ئەگەر بۆت دەستە دەستە گوڵ دەچنم. من ببەخشە ئەگەر شەوان تەنها تۆ لە خەونمدا دەبینم من ببەخشە ئەگەر تۆ ئەسپێرمە دەستی خودا ئەگەر لە لای غەریبەکان لە بری تۆ ئەڵێم ئێوە من ببەخشە ئەگەر بۆ چاوەکانت زۆر کەمم تۆ فریشتەیەکی و من ئەگەر زۆریش بم تەنها مرۆڤێکم بمبەخشە ئەگەر ئەمەوێت بگەڕێیتەوە لای خۆم من ببەخشە ئەگەر کەمم بەڵام زیاد لە پێویست ئاشقت بووم بەڵێ.